دەکەمەوە 7:30. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان، ئێمە لە خزمەت ئیمامی غەزالیە باسی دوو شەهوەت لە ئینسانە ئەکات، شەهوەتی سک بەطن لەگەڵ شەهوەتی فەرج و داوێن. بەڵام ئەم کتابە باسی چی ئەکات لەم دوو شەهوەت؟ کسر و شەهوەتەین، واتە شکاندنی ئەم دوو شەهوەتە، کەمکردنەوەی ئەم دوو شەهوەتە، ڕێکخستنی ئەم دوو شەهوەتە لە ئینسانە. لە زمانی کوردیا کاتێ وشەی شەهوەت بەکار ئەهێنرێت تەنها مەسائیلی جنس و ئەوانە وەکو شەهوەت باس ئەکرێن، بەڵام وشەی شەهوەت لە عەرەبیا شەهوەتێکی یانی کەلیمەیەکی عامە هەموو شتێک ئەگرێتەوە، شەهوەتی ڕیاسەت ئەگرێتەوە، باشە شەهوەتی با بڵێن سک ئەگرێتەوە بە ئەنواع شێوازەکانیەوە، شەهوەتی جنسیش ئەگرێتەوە وهکذا. حەتا هەندێ جار لە باسی شەهوەتە باسی خواناسی ئەکرێ، ئینسان هەندێ جار لە تاعاتە باشە شەهوەی ئەم کەسە بەرەو لایەک ئەڕوا، یانی حەزی ئەم کەسە بۆ کوێ ئەڕوا، چۆن ئەبێت. ئەفەرمێ ئیمامی غەزالی شهوة البطن من اعظم المهلکات، شەهوەتی سک، حەزی سک یەکێکە لە گەورەترین ئەو شتانەی کە ئینسان ئەفەوتێنێ. وبها اخرج آدم علیه السلام من الجنە، بەهۆی شەهوەتی سکەوە ئادەم علیه السلام لە بەهەشتا دەرکرا. طبعا ئادەم علیه السلام سبحان اللە شەیتان چۆن ئەیخەڵەتێنێ، سەیرکەن شەیتان لە کوێوە زەفەری بۆ ئەنێ؟ لە خواردنەوە. ئەزانێ تەحەمولی ئینسان بەرامبەر بە خواردن کەمە. هەندێ ئینسان هەیە زۆر بەهێزە، بەڵام شەیتان یەت کەلیمەیەک بەکارئەیەنێ کە زۆر سەرنجی ئادەم ڕابکێشێ، ئەڵێ هل ادلک علی شجرە الخلد، ئەرێ پێت بڵێم داری هەمیشە مانەوە کامەیە؟ واتە کەلیمەیەکی بریقەدار. دارەکە هەندێ زۆرێک لە موفەسرین ڕەیان وایە گەنم. باشە ئەڵێ گەنمی پیشان دا، بەڵام ناوەکەی ئەوەندە جوان کرد پێی وتیشە دارێکت پێ بڵێم داری هەمیشە مانەوە، ئێ ئینسانی حەزی لە هەمیشە مانەوە، بۆیە لە بەرامبەریا هیچ خۆی پێ نەگیرا. باشە دەستی برد لە گەنمەکەی خوارد. ومن شهوة البطن تحدث شهوة الفرج والرغبة في المال، ئەفەرمێ هەر ئەسڵەن شەهوەتی بەتن، حەزی سک، کاتێ کە تێر بوو ئینجا لایەنی جنس لە ئینسانا زیاد ئەکا، ئینجا ڕەغبەتی ئینسان لە پەیا کردنی ماڵی زۆرا بۆ جۆری خواردنی زۆر، هەمووی کەوابوو سەرچاوەکە ئەگەڕێتەوە بۆ کوێ؟ بۆ شەهوەتی بەتن، حەزی سک. ویتبع ذلک آفات کثیرە، زۆر ئافات تووشی ئینسان ئەبێ لە فەرجا، لە ماڵا، باشە ئینجا لە مەسەلەی بەتنە هەمووی ئەساسەکەی ئەگەڕێتەوە بۆ چی؟ بۆ شەهوەتی بەتن. کلها من بطر الشبع، هەر هەمووی لە کوێوە؟ لە خراپەی تێریەوە دەست پێ ئەکات. چونکە ئینسان کاتێک کە برسی بووی لە تەواوی برسێتیە ئەم بیری لە ئەوە نییە کە جەمعی ماڵی زۆر کا و خەڵک بخەڵەت، چاوەڕێی لوقمەیەکە بژی. حەتا شەهوەتی فەرج، با بڵێن شەهوەتی جنس لەم کەسە لاواز ئەبێ. پێغەمبەریان صلی اللە علیە وسلم نافەرموێ کێ ئەتوانێ هاوسەرگیری بکا هاوسەرگیری بکا، ئەگەر نەیتوانی با بەڕۆژوو بێ، فانه له وجاء، بۆی ئەبێتە وەکو قەڵغانی لێیە ڕۆژووەکە. و. عولەما ئەفەرموون سەرەتای برسێتی، سەرەتای برسێتی شەهوەتی فەرج بە قوەت ئەبێ، سەرەتای برسێتی، بەڵام ئەگەر دەوامی کرد لەگەڵ برسێتیا شەهوەتی ڕێک ئەکات. وازحە؟ یەعنی زۆر تەبیعی ئینسان سەرەتای ئەوەی بێ مەسەلەن دەست کا بە ڕۆژوو گرتن سەیرەکە شەهوەتەکە زیاد ئەکا لە بەوەی کەم بکا، بەڵام دوایی فەترەیەک وردە وردە ئەکەوێتە سەر سکەیەکی تەواو و با بڵێین حاڵەتێکی تەبیعی لە مەسەلەی شەهوەتا وەرئەگرێ ئەو کەسە ئەگەر بێت و زۆر بەڕۆژوو بێ یا خواردنی کەم بێ. وفی الحدیث ان النبی صلی اللە علیه وآله وسلم قال المؤمن یأکل فی معا واحد والکافر یأکل فی سبعة امعاء ئیماندار لەناو یەک قاپا ئەخوا، کافر لەناو حەو قاپا. موسڵمان بە یەک ڕیخۆڵە، کافر بە حەو ڕیخۆڵە. باشە هەردوو مەعناکە مومکینە لێکی بدەینەوە. واتە موسڵمان هەوڵی ئەوە نادا زۆر بخوا، ئەوە کافرە کە هەوڵ ئەدات. بۆ؟ چونکە وتمان الکافر ینظر الی النعم، کافر سەیری نیعمەت ئەکا، سەیری مونعیم ناکا. موسڵمان سەیری چی ئەکا؟ لە یەک نیعمەتەوە خوا ئەبینێ. بۆیە جیاوازیەکەیان زۆر ئەوەیە لە بەین یەکترا. موسڵمانەکە یەک نیعمەت کە سەیرەکا خوای لێوە ئەبینێ، خودی نیعمەتەکە نابینێ. ئەوە کافرە کەوا تەنویع لە نیعمەتەکانا ئەکات و زیادەڕەوی تیا ئەکات. تەبعەن ئەم فەرمایشتە زۆر عولەما قسەیان لە شتی تریش ئەگرێتەوە، یەعنی ئیمانداران لە یەک قاپە ئەخۆن، هەموویان دەست ڕائەکێشن بۆ یەک قاپ. ئەو قاپچییەی ئێستە ئێمە زۆرێکی لە ئەسڵی با بڵێن ئادابی ئیسلامی نییە. ئەفەرمێ خیر الطعام ما کثرت فیه الایادی، باشە باشترینی خواردنەکە ئەوەیە کە دەستی زۆر دەستی بۆ ڕابکێشی. هەندێ لە عولەما فەرموویانە فەرموویانە چۆن ها قسعەیەکی گەورە دائەنێی چەند کەسێک لەم لەولاوە نانی لێ ئەخۆن خوا بەرەکەت ئەخاتە ناو ئەو قسعەیە. ئەم شێوازە هەندێک لە عولەما فەرموویان فەرموویان ئەمەش هەر ئەگرێتەوە چونکە ما کثرت فیه الایادی مەرج نیە ئیلا دەست لەسەر خواردنەکە بێ موهیم ئەم خواردنە زۆر کەس لێی بخوات هەر کەسە بە تەنها سفرەی خۆی نەبێ. ئێستا ئێمە جۆرێک لە دەستە جەمعیمان هەیە لە سفرەکە بەرەکەتێک هەیە. هەموو ئەوان ئەگرێتەوە وەکو مولاحەزە لەلاتان بێ. بەڵام ئێمە مەسەلەن ئەگەر بمانەوێ ئەمەی خۆمان لە ناشەرعیەت دەرچێ ئەڵێن ما کثرت فیه الایادی، ئەمەی ئەم خواردنەی کە دائەنرێت چەندین کەس قەیناکەمە بشیکاتە بەردەمی خۆی. باشە گرنگ ئەوەیە چەندین کەس لەم بەلەمەی نان خواردووە، چەندین کەس لەم مەنجەڵەی نان خواردووە، با بڵێین هەر کەسە شتی خۆی جیا نەکاتەوە. فەرمایشتێکی تر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ هیچ قاپۆڵکەیەک نییە، وعاء، کە پڕ بێت و خراپ بێت وەکو سک. سک کە پڕ ئەبێت زۆر زۆر خەتەرە. ئێ ئەی ئینسان چی بکا، حسب حسب ابن آدم اکلات یقمن صلبه، مرۆڤ هەر ئەوەندە چەند تیکەیە بخوا کە پشتی ڕێک بێتەوە، واتە هەست بە برسێتی نەکا. فان کان لا محالە، ئەگەر هەر نا هەر ویستی زۆرتر بخوا لەوە، یانی کەوابوو حاڵی یەکەم ئەوە نیە یانی ئادابی ئیسلامی مائیدە بکرێتە سێ بەش، ئەوە بەشی دووهەمە. ئەفەرموێ فان کان لا محالە، ئەگەر هەر ویستی بخوا فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه، مەعیدەی خۆی بکاتە سێ بەشەوە، بەشێک بۆ خواردن، بەشێک بۆ ئاو، بەشێکیش بۆ هەناسە، واتە بەشێکی بە خاڵێتی مەعیدە بمێنێتەوە. تەبعەن جۆرێک نەخۆشی مەعیدەمان هەیە فتقی مەعیدە، یانی تەسەوەر کەن یەکێک لەو نەخۆشیانەی کە ئێستا زۆر زۆر باوە مەسەلەی فتقی مەعیدەیە. بۆ؟ چونکە مەعیدە خۆی ئەندازێکە کە لە ئەندازی خۆی تەجاوز دەکات لەم حاڵەتە هەندێ جار دەرچوونی بۆ دروست دەبێت کەئەنەما ئەو پێستە لە شوێنێکە وەکو تەقین ئەتەقێت. وە خوای گەورە جل جلالە هەندێک شتی لە ئینسانا دروست کردووە عەقڵی ئینسان تیا ئەوەستێ. باشە ئەم پارچە گۆشتە چیە یانی وەکو مەنجەڵێکی بوخار چۆن باشە ئاوا گەرمە بێ هەندێ جار ئەو هەموو خواردنە ئەکاتە ئاو. هەندێک خواردن لە مەنجەڵەکە لە دەرەوە نەبووتە ئاو، بەڵام لەوێ بێتە ئاو، بەڵام خۆی هیچی لێ نایە، خۆی خۆی ناخواتەوە. ئەم هێزە چییە؟ یعنی وەڵڵاهی سبحان اللە بەس بیر لە دڵ ئەکەیتەوە ئەم هەموو ئیشە ئەکا، ئەم هەموو جوڵە ئەکا. یعنی بیرکەنەوە گەر بە کارەبا بوایە، کارەبا ئەی چیمان کرد؟ باشە ناوەڵا ئەگەر هەر بیانوتایە بە زیکر، مەسەلەن ئەگەر سبحان اللە نەکەی دڵت نەجوڵێ. باشە یانی سبحان اللە خوای گەورە ئەم هەموو لوتفەی لەگەڵ ئێمە کردووە، ئینجا لەلایەک یانی گەرمی ناو سکی ئینسان باشە ئەم مەعیدەیە ئەوەندەی تر گەرمە بێ، ئینجا لەگەڵ گەرم ئینجا جوڵەش حەڕەکە بە هەردوو حاڵەتەکە، ئینجا ئەم وەکو تێزاب چۆن تێزاب باشە هەندێ جار ئەو خواردنە پێویستی بەوەیە کە هەزم نابێت، وەکو تێزاب هەندێ مەواد ئەکرێتە ناو ئەم مەعیدەی ئینسان، کەچی ئەم مەعیدە تەحەمولی ئەکرێت. ئەوە گۆشتی تێیە، گۆشتەکە ئەتوێتەوە خۆی ناتوێتەوە، ئەمێنێتەوە. ئەمە نەک ڕۆژێک و دوان و جارێک و دە و سەت و هەزار ئەجوڵێ ئەجوڵێ ئەجوڵێ. بۆیە ئینسان کۆمەڵێ مافی خۆی بەسەریەوەیەتی، الذین خسروا انفسهم لە قورئانا باس ئەکا. وەڵڵاهی ئینسان جارۆیە نەفسی خۆی بە خەسارەتا ئەدا. مقابەلەیەکی مامۆستا محەمەد عەلی قەرەداغیم کرد لەگەڵ لەسەر مامۆستا عەبدولکەریم مودەڕیس، قسەیەکی کرد زۆر قسەکەم بەلاوە سەیر بوو. وتی کاکە ئینسان ڕزقی موحەدەد نییە. وتم با. وتی لەوەچی هەمان بێ ڕزقەکەی خۆی بە 70 ساڵ بخوا. مامۆستا عەبدولکەریم مودەڕیس ئەوەنەی کەمە خوارد بە سەد و شتێ ئینجا تەواو بوو. تەواو قسەکە زۆر بەلاوە خۆش بوو. وتی ئەوەنەی کەمە خوارد ئەوەنەی کەمە خوارد بە سەد و وەرە ئینجا تەواوی کرد. تەبعەن فیعلەن کە لەگەڵ مامۆستایە دانیشتی هەستی ئەکرد چەند لوقمەیەکی زۆر کەم هەر بە حاڵ تەواو ئەم هەموو دەرس و دەور و نەشات و تۆ وەرە لە ڕەمەزانا تۆ بزانە چەند نەشاتە زۆر ژەمێکە کەم کردۆتەوە. باشە دەی وەرە مەسەلەن بیرکەرەوە لە ئەسحابی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باشە چۆن کراوە یانی ڕۆژێک تا ئێوارە تۆ شەڕە شمشێر کەی چەند دەنکە خورمایەکت خواردووە. بۆیە غەزالی ئەفەرموێ ڕاهاتن لەسەر مائیدە ئەڵێ خواردن هیچ مەڕبوت نیە بە برسێتی ئەوانەوە ئەڵێ مەڕبوتە بە ئولفەتی ئینسانەوە. من زۆر دیراسەی ئەوەم ئەکرد بزانم ئەسحابی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم چەند ژەم نانیان خواردووە، تەبعەن بۆم مەعلوم نەبوو چونکە لە هەندێک ژەمەکانا ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەیانی کردەوە بە بێ نان. لە هەندێکا ئەفەرموێ نیوەڕۆ نان نەبوو، فەرمووی دەی ئەمڕۆ بە ڕۆژوو ئەبین. یەعنی لە بەیانی هەتا نیوەڕۆ هیچی دەست نەکەوت، فەرمووی بە ڕۆژوو ئەبین. هەندێ جار سەحابەیەک وتی کێ میوانداری ئەکا ئەم ئێوارە ئەم شەو نانی بداتێ؟ ئەلێرە ئەموونە سێ خواردن هەیە. دوای هەندێ ڕیوایەتی ترم سەیر کرد کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هیچ کاتێک ئا بە ئیسراحەت دانیشی بۆ نان خواردن. دانیشتووە فەرمووی انما آکل کما یاکل العبد، عەبد چۆن نانی خواردووە بەپەلە کەی برسی بوویتەوە شتێکی بە سەریعی خواردووە. مەسائیلی وعای سک کە ئەخطەر شتێکە پڕ ببێ، تەسەوەر کە ئێستا دیراسات هەر هەموو نەخۆشیەکانی ئینسان هەمووی باسەکەی هەمووی لە چیەوە سەرچاوە ئەگرێ هەمووی لە خواردنەوە. ئێمە زۆر کات ئەڵێین ئەڵێن وەڵا خواردنەکە مەسەلەن quality بەرز نیە نەوعیەتی خراپە بڕواکەن کامی زۆر نەوعیەتی خراپە خوا جەستەی ئینسانی وا دروست کردوە تەحەمولی ئەوانە بکا بەڵام تەحەمولی زۆرخۆری ناکا دائەڕزێ یانی یەتە دواوە لەبەرئەوە ئەبێ مولاحەزە لەسەر مەسەلەی خواردن زۆر زۆر بکەین چونکە شەهوەتی بەتن سەرەتای شەهوەتەکە. عوقبەی ڕاسیبی ئەفەرمێ چی، دخلت علی الحسن وهو یتغدی، چوومە لای حەسەن، حەسەنی بەسری، نانی نیوەڕۆی ئەخوارد، فقال هلم فقلت اکلت حتی لا استطیع ان آکل، وتم بەخوا نانم خواردووە، باشە ئەوەنم خواردووە ئیتر ناتوانم بخۆم، فقال سبحان اللە او یاکل المسلم حتی لا یستطیع ان یاکل، موسڵمان قەت ئەوەنە ئەخوا کە نەتوانێ ئیتر هیتر بخوا، قەت ئەوەنە ناخوا. بە تەعەجوبەوە ئەمەی ئەم قسەی کرد، سبحان اللە، ئاوا بە تەعەجوب. وقد بالغ جماعە من الزهاد فی التقلل من الاکل والصبر علی الجوع، ئەفەرموێ موبالەغەیان کردووە هەندێ لە زاهیدەکان لە مەسەلەی چیە؟ کەم خۆراکی، ئارام گرتن لەسەر برسێتی، وقد بینا عیب ما سلکوا فی غیر هذا الکتاب. عەیبی ئەوانەمان باس کردووە لە غەیری ئەم کتێبە، بۆ؟ چونکە ئەوە لە حەدی خۆی لە خسروا انفسهم بە تەریقەیەکی تر، یانی ئەوەندە خواردنیان نەداوە کە تەواو زەرەریان لە لاشەی خۆیان داوە. ومقام العدل فی الاکل، قەوامەکەی کە باسمان کردووە فەلسەفەی نێوەندگیری، مەقامی عەدل لە ئەکلا کامەیە، رفع الید مع بقاء شیء من الشهوە. هەر لە کەسەکان بۆ کەسەکان فەرقەکا بۆیە غەزالی ئەم قسەیە کرد کەسەکان بۆ کەسەکان فەرقەکا لەوە ئەچێ کەسێک هەبێ زۆر زۆر بخوا کەسێکی تر هەبێ کەم بخوا شوێن بۆ شوێن فەرقەکا یانی ئێستا هەر یەکێک لە ئێمە ئەگەر بچینە عەرەبستان لەگەڵ کۆمەڵی عەرەبا دانیشین نان بخۆین کەممان زۆرە خۆ ئەوان ئەڵێن بەخوا پیاوێ زۆر زاهیدە هەچی نەخوارد بۆ شێوازی خواردنەکەمان زۆر جیاوازە. یانی تەسەوەر کە جاری وایە چوار کەس یەک حەیوان لە بەردەمیان ئەیخۆن ئێمە قەت شتیان پێ ناخورێ ئەوە کا کوردەی زۆر هیناوە تۆزێکی خوارد تر خۆ لەوە زیاتری پێ ناخورێ بۆیە ئەهان غەزالی قاعدەیەک دانا ئەڵێ دەست لە خواردنەکە بگرەرەوە هێشتا تۆزێ حەزێ مابێ لە خواردن وازحە یەک تۆز هێشتا حەزێ ماوە لە خواردن ها دەست ئەکێشمەوە لە خواردنەکە کەوابوو رفع الید مع بقاء شیء من الشهوە ئەوە تەواو ئەی مەقامی حسن باشە جوان لە کوێیە قسەکەی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ثلثی طعام ثلثی شراب ثلثی نەفەس و هەناسە باش مەعیدەی ئینسان باشە چەنێک ئەمەندە باشە سولسێکی بیکە بە سێ بەشەوە بەشێکی بۆ ئاو بەشێکیشی بۆ خواردن بەشەکی تریشیان بۆ نەفەس و هەوا بمێنێتەوە واتە کە بەشێ بۆ نەفەس هێشتا حەزی خواردنی ماوە دەستی گرتووە فالأكل في مقام العدل يصح يصح البدن وینفی المرض، ئەڵێ ئەگەر بێت و خواردن بە عەدالەت باشە بە نێوەندگیری بە قەوام بخورێ نە کەم نە زۆر ئەفەرموێ سیحەتی ئینسان ڕائەگرێ نەخۆشی لێ دوور ئەخاتەوە وذلک ان لا یتناول الطعام حتی یشتهیه ئەمە قاعیدەکەیە نان نەخوا حەتا برسی بێ کە دەسیشی پێ کرد ثم یرفع یده وهو یشتهیه باشە دەست هەڵبگرێتەوە لە خواردنەکە لەو کاتە هێشتا حەزی لە خواردنەکە هەیە. والدوام علی التقلل من الطعام یضعف القوی ئینجا ئەگەر ئینسان بەردەوام کەم بخوا کەم بخوا کەم بخوا لاوازی ئەکا وقد قلل اقوام مطاعمهم حتی قصروا عن الفرائض هەندێک ئەوەندە خواردنیان نەخوارد نەخوارد دوای فەرائضەکانیشیان پێ نەئەکرا نەیانتوانی بجوڵێن وظنوا بجهلهم ان ذلك فضیلە پێیان وابوو بە نەزانی خۆیان ئەمە ئەمە فەضیلەت و گەورەیە وليس كذلك ئەوها نییە. ومن مدح الجوع فانما اشار الی الحالە المتوسطە التی ذکرناها، نێوەندگیری، نە زۆر نە کەم، ئەندازەکەی ئەمە، نان ناخۆم هەتا برسیم بێ، کە دەسم پێکرد هێشتا چێژ لە خواردن بکەم، باشە هێشتا توانای خواردنم هەبێ، هێشتا حەزی برسێتیم مابێ، دەست بگرمەوە، ئەوە حاڵەتێکی تەبیعی و تەندروستە لە ئینسان. وطریق الریاضة فی کسر شهوة البطن ان من تعود استدامة الشبع فینبغی له ان یقلل من مطعمه یسیرا یسیرا مع الزمان سەیری عەقڵی غەزالی کەن زۆر گرنگە ئەفەرموێ چۆن ڕیاضە بکەی چۆن شەهوەتی بەتن کەم کەیتەوە ئێ باشە کەسێک فێر بووە زۆر بخوا هەمیشە تێر تێرە خوا هەر کەسە بە ئەندازی خۆی تێرە خوا چۆن ئەمە کەم ئەکەیتەوە؟ ئەفەرموێ نابێت ڕاستەوخۆ تۆ یەکسەر دەست کەی بە چی حیچ خواردن نەخۆی یەکسەر ڕایگری نابێت ئەبێت حاڵەتەکان کەم کەم باشە کەم کەیتەوە لە خواردنەکە یەسیرەن یەسیر مع الزمان بە درێژایی زەمان کەمە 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 باشە ناخۆی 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 تا ئەگەیتە حەدێکی ئەوها کە مەعیدەت پێش ئەوەی تێر بخوا ڕاوەستا باشە واتە من چی بکەم مەسەلەن ئایا یەکسەر ڕاستەوخۆ بێم بۆ نمونە با بڵێن 20 کەوچی خواردن ئەخۆم باشە یا 20 تیکە ئەخۆم ئایا یەکسەر بێم بیکەم بە دوو تیکە ئەبێت نابێت یەکسەر تووشی نەخۆشی بێ کەس. توانای نییە. ئەبێ بێ چی بکات؟ هەموو جارێ تۆزێک کەمی کاتەوە، کەمی کاتەوە بە ڕێژە. با بزانین چۆن. چونکە غەزالی لە ئیحیای بە تەفسیل باسی کردووە، ئەفەرمێ وردە وردە کەم ئەکاتەوە، کەم ئەکاتەوە تا ئەگاتە ئەندازی وەسەت، حەدی وەسەتی ئەم کەسە. حەدی وەسەتی ئەم کەسە ئەوەیە کە هێشتا ئیشتیها ئەکات و دەسەگرێتەوە. باشە واتە نیوەی ئەوەی پێشوو ئەتوانێ نەخوات و زۆر تەبیعیش. خیر الامور اوساطها باشە نێوەندگیرەکان ئەوە باشترین ئەو ڕێگایانەن کە ئەو ئەو ئەمرانەن کە ئینسانی موسڵمان لە هەموو شتێکا نێوەندگیریەکان ئەگرێ. فالاولی تناول ما لا یمنع من العبادە ئەوەندە ئەخوا کە وای لێ نەکا مەنعی کا لە عیبادەت ویکون سببا لبقاء القوة ئەوەندە ئەخوا کە هێزی تیا بێ فلا یحس المتناول بجوع ولا شبع ئەو کەسەی کە ئەخوات نە هەست بە برسێتی ئەکا نە هەست بە تێرتێری ئەکا وازحە یانی لەو نێوەندە سکی ڕائەگرێت. فحینئذ یصح البدن ویجتمع الهم ویصفو الفکر ئەم کاتە بەدەنی ئەم ئینسانە زۆر ساغ ئەبێ ویجتمع الهم هەمی ئەم کەسە گورج و گۆڵ ئەبێ ویصفو الفکر بیرکردنەوە و فکری زۆر ساف ئەبێ ومتى زاد في الأكل أورثه النوم حەتا وەکو خواردن زیاد کا باشە خەو زۆرتر ئەوەیەکە وبلادة الذهن خەوی زۆر ئەبێ و مێشکی لاواز ئەبێ حفظی تێکەچێ وذلك بتكثير البخار في الدماغ حتى يغطي مكان الفکر ئەوەش بەهۆی ئەوە ئەبێت کە بوخارێکی زۆر لەناو دەماغی ئینسانا دروست ئەبێ شوێنی فیکر و بیری ئینسان ئەگرێتەوە مەوزعی زیکر و یادەوەریەکانی ئینسان ئەگرێتەوە ویجلب امراضا اخر دنیای نەخۆشی تر بەدوای خۆیا ئەهێنێت. وليحذر من ترک شیئا من الشهوات ان یتطرق الیه آفة الریاء کورە بێ زۆر ئاگامان لێ بێ خۆ مەسەلە هەر ئەوە نیە کەم بخۆی کە کەمە خوارد یا هەر یەکێک لە شەهوەتەکانە واز دەهێنا ئەبێ لەو لاوە ئاگاو لە ڕیا بێ ئەم شتە کە تۆ وازی لێ ئەنی خواردن کەمەکەیتەوە لەبەر خاتری خوای گیان بێ نەک لەبەر ئەوەی کە خەڵک بڵێن وەڵاهی پیاوێکی زاهیدە وقد كان بعضهم يشتري الشهوة ويعلقها في بيته وهو زاهد فيها یستر بها زهده ئەفەرموێ هەندێک لە پیاو ساڵحانی کۆن چیان کردووە شتێکیان زۆر حەز لێ بووە چون کڕیویانە لە ماڵیشەوە دایان ناوە بۆی خەڵک نەڵێن وەڵا کاکە ئەمە زاهیدە ناخوا ئەوتیا کەلوپەلی کڕیوە لە ماڵەوە دای ناوە شتی لەگەڵ ئەوشان نەیخواردووە ئەها یستر بها زهده زهدەکەی خۆی پێ شاردۆتەوە نەک بێت چی بکات بە عەکسەوە سبحان اللە ئەو فەرمایشتە ئەفەرمێ چی ئەفەرمێ تابعینەکان لە زەمانی تابعینەکانا ئەڵێ ئێمە شتانێکمان ئەکرد تووشی ڕیا ئەبووین ئێوە نایکەن خۆتانی پێ هەڵ ئەکێشن ئەتانەوێ ڕیا بە شتێ بکەن کە نەشتان کردووە هێشتا یعنی سبحان اللە زەمەنەکان زۆر جیاوازە یعنی تەسەور کە مەسەلەن جاران ئەگەر کەسێ تووشی ڕیا ئەبوو مەسەلەن لە شەو نوێژا فعلەن باش ئێستا شەو نوێژەکە نییە کابرا خۆی تووشی ڕیا ئەکا لەسەری ڕۆژوەکە نییە ئە ساڵان و مانگان جارێک بە ڕۆژوو ئەوێ هەڵا و دنیایەک ئەنێتەوە لەسەری ئەوە باسی شەو نوێژەکەی ئاوکێشم بۆ کردن ئەو جارە ئەوە مەشهورە باشە کابرا کە هەر کەس پێی نەزانی پێ نەزانی نوێژی بەیانی ئەوەنەی ئاو خواردەوە وتیان کاکە ئەوە هەموو ئاو بۆ ئەخۆی وتی ئاخر شەو نوێژەکەی ئاو کێش یانی شەو شەو نوێژم کردووە بۆیە کەشفی کرد باشە ئەفەرمی بە شتانێکەوە کە ئێوە ڕیا ئەکەن کە نەتان کردووە باشە وهذا هو الزهد في الزهد بإظهار ضده وهو عمل الصنديقين ئەمە چۆنە؟ ئەمە زوهدە لە زوهدە، زوهدە لە زوهدە. یعنی زوهد ئەکا ئەم کەسە دەرچێ بە زاهید، خۆی وا پیشان نادا. خۆ وەکو عالەم بە تەبیعی پیشان ئەدا، بەڵام خۆشی ئەگرێتەوە لە خواردن، واش پیشان نادا کە ناخوا، کەم ئەخوا، ئەوە تەبیعی. جارێ وازانم وەکە حاجی ڕەوفم باس کرد، لە ماڵێک سبحان اللە میوان بوو. ئەمە قەدەری خوا نیوەڕۆ بوو گەیشتنە ئەو ماڵە یەک خڵکێکی کردین و ئەوانە حەر ئەبێ لابەن و وابزانم سێ کەس چوار کەس بووین لامان دا. تەبعەن نیسکیان هەبوو هەندێ ئاوا سەوزە و شتیان هەبوو شتی بەسیت دانرابوو. بڕواکەن قەرەباڵخێکی لەسەر ئەو سفرە دروست کردبوو تەسەورم نەئەکرد ئەم پیاوە نان نەخوا. قسەی ئەکرد و پارچە نان لێ دەقەسەم مەخۆ تۆ ئەمە ئەخۆی تو کاکە یانی سبحان اللە لە ئەخیری هینەکان نانەکە کە خەریک بوو تێرمان ئەخوارد من دیقەتم دا جار خەلەلێکی هەیە بزانم چیە یا ئیحتیمال هەر هۆی ئەوە بێت کە کارەبا بگرێتەوە لەسەر جا سبحان اللە دوایی خەریک بوو ئێمە تێرمان خۆ دەستمان هەڵەگرت ئینجا هەستم کرد سەیرەکەم وەڵا ئەم کەسە خۆی نان ناخوا. دوایی بە یەکێک لەو دۆستانەم وت ئەزانی ئەو پیاوە بە ڕۆژوو بوو نانی نەخوارد. وتی چۆن؟ بڕواکە نانی خوارد. تۆ چاکەی خوارد؟ وتی وەڵا من بینیم چای نەخوارد بەس نازانم نانەکە. وتم وەڵا من دیقەتم نا نانەکەشی نەخوارد. یانی نەیهێشت کە ئێمە بزانین بە ڕۆژووش لەسەر سفرەکە. ها ئەمە زوهدە لە زوهدا وهو عمل الصدیقین ئەوە عەمەلی ڕاستگۆکان و صادقەکان لانه یجرع نفسه اکس کاس کاس الصبر مرتین والثانیە امر باشە ئەفەرموێ ئەم کەسە دووجار دووجار باشە با بڵێن پیاڵەی سەبری دووجار نۆشیوە دووهەمینیان زۆر تاڵتر بووە ئەوەی دووەمیان مڕە مڕ باشە ئەمڕ یەعنی زۆر تاڵتر لەوەی پێشوو دیقەت بدە بۆ چونکە دووجار شەهوەتی خۆی شکاندووە جارێ شەهوەتی بەرامبەر بە خواردنەکە شکاندووە شەهوەتیشی بەرامبەر بە خەڵک شکاندووە کە لەلای خەڵک بەڵێ وەڵاهی من مەسەلەن کابرایەکی زاهیدم جا چونکە ئەگەر سەیر کەن سبحان اللە چێژەکەیە لەوە کە کابرا بڵێ زاهیدم بڕوا کەن چێژەکە لە خواردنەکە زۆرتر ئەم ئەوەشی شکاندوە دووجار باش ئەمە شەهوەتی بەتن تەبعەن غەزالی قسەیەکی هەیە لە ئیحیایە ئەوە لە خزمەتتانە باسەکەم ئەفەرمێ ئەگەر کەسێک بە نموونە چۆن کەسری شەهوەتەین شەهوەتی بەتن چۆن ئەکا؟ ئەفەرمێ ئەگەر کەسێک دوو نان بخوا باشە ئەم ژەمە دوو نان ئەخوا ئەڵێ ئەگەر یەک دانەیان لابا بە کامیلی هیچ زەرەری لێ نادا چەنێکی ئەمێنێتەوە نانێکی ئەمێنێتەوە ئەم نانەی تر کە ئەمێنێتەوە ئەفەرمێ ئەیکاتە 37 بەش باشە 37 بەش. هەموو ڕۆژێ بەشێک لەو بەشانە ناخوا وازحە یانی نانێکیان ئەو بە کامیلی واز لێنێ ئەعتیادی تا نانێکیش هیچ تەسیری لێ ناکا زەرەی لێ نادا لە لاشەی بەس مەسەلەن ئەگەر کتوپڕ بێ وەڵ بڵێ وەڵا کاکە دوو نانی خواردووە لە پڕ بڵێ وەڵا من یەک خورماوە شەو ڕۆژەکە ناتوانێ وازحە ئەفەرمێ لە دوو نانەکە نانێکیان واز لێنێ ئەوی تریشیان کاتە 37 بەش هەموو ڕۆژێ بەشێ لە ئەبا. باشە هەموو ڕۆژێ بەشێک لە ئەبا واتە ئەم نانەی تریان 36 بەشی ئەمڕۆ ئەخوا یەک دانەی سوچێکی بچوکی نەخواردوە ڕۆژێکی تر سوچێکی بچوک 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 ئەفەرمێت تا ئەخیرەن یەک پارچە ئەمێنێتەوە پێشی ئەژی و هیچ تەئسیرێک لە لەشەشی ناکا ئەڵێ ئەویش ئاینە دەکاتە 37 باشە هەر جارێ دەنکێکیش لەو لابە ئەڵێ ئەخیرەن چیە شتێکی بچوک ئەمێنێتەوە بۆی ئەبیستن مەسەن جاری وایە ئەڵێن وەختی خۆی کابرا چۆتە چلەوە تەبعەن خەڵوەت هەبووە 40 ڕۆژ تیا ماونەتەوە ئەفەرمێ لەم 40 ڕۆژە 40 دەنک خورمای ئەبرد لەگەڵ خۆیا یا 40 مێوژی ئەبرد لەگەڵ خۆیا باش ئەوە چی ئەوە بۆ ڕیاضەیە یعنی ئەوە شتێک نیە کوتوپڕ مەسەن کابرا لەم هەموو ناز و نەعمەت و سفرەوە یەکسەر بێتە سەر چی سەر ئەمە وا نەبووە وردە وردە بە هێواشی گەیشتۆتە ئەو حەدە کەوابوو مومکینە ئینسان شەهوەتی بەتن ڕاگرێ و ئەو قاعیدانە جێبەجێ کا و هەر یەکێک لە ئێمە بڕواکەن واجبێکی شەرعیە لەسەر شانمان هەم بۆ سیحەتی خۆمان لاشەی خۆمان هەم بۆ چی بۆ هێزمان لە مەسەلەی فیکرە، هێزمان لە مەسەلەی تاعات و عیباداتە، ئیمام جا ئەڵێ اللهم اعنا علی ذکرک و شکرک و حسن عبادتک، خوایە هاوکاریمان بکە، کۆمەکمان کە بۆ ئەمانە، ئێ لە بەرامبەرا عەینەن ئەبێ ئێمەش چیمان کردبێ، هەوڵمان دایە، هەوڵەکە بەمەیە، هەر یەکەمان محاوەلە ئەکات لە شەهوەتی بەتن کەم ئەکاتەوە. وأما شهوة الفرج. فاعلم ان شهوة الوقاع سلطت علی الآدمی لفائدین فائدتین ئەفەرمێ شەهوەتی بەط فەرج داوێن ئەفەرمێ کاتێ خوای گەورە ئەم شەهوەتەی داناوە زاڵیشی کردوە بەسەر ئادەمی زاڵی کردوە سلطت علی الآدمی باشە شەهوەتی فەرج تەبعەن وەکو شەهوەتی بەتنیش نییە سلطت علی الآدمی زاڵ کراوە بەسەر ئادەمی مرۆڤە بەڵام بۆ دوو فائیدە یەکەم بقاء النسل ئەگەر بهاتایە ئاوا زاڵ نەکرایە بەسەر ئادەمیە ئادەمی وەچەی نەئەما باشە وەچەی نەئەما تەسەوەر کەن زۆرترین پرسیار کە لێم ئەکرێ ئەوە تەقریبەن دوو ساڵ ئەبێت متابەعەی ئەکەم پرسیارە بۆ لەباربردنی مناڵ باشە کەوابوو ئەم دوو کەسە نایانەوێت مناڵ ببێت بەڵام بەهۆی چیەوە ئەم هاوسەرگیری لە نێوان ئەم دوو کەسە وا ئەکات کە خوای گەورە مناڵیان پێ عەتا ئەکات بە بێ ئیرادەی خۆیان کەوابوو بەقاء النسل مانەوەی نەسلی مرۆڤایەتی بەهۆی چیەوە بەهۆی شەهوەتی داوێنەوە والثانیة لیدرک لذة یقیس علیها لذات الآخرە ئەفەرموێ بۆ ئەوەیە ئینسان چێژێک وەرگرێ لێرە چێژەکانی ئاخیرەتی پێ بپێوێ، فإن ما لم یدرک جنسه بالذوق لا یعظم الیه الشوق، ئەگەر کەسێک حەز بە چێژی مەسەلەن ئەوە نەکات، جنس نەکات، ئێ باشە چۆن حەز بە هیچ شێوازێک بە خۆشیەکانی ناو بەهەشت ناکات؟ لە فەرمایشتێکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، چێژی جیماعێک لەناو بەهەشتا 70 ساڵ 70 ساڵ باشە یعنی سبحان اللە ئەمەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ جا هەموو ئەوەی کە لە بەهەشتا هەیە شتێکی بچووک لە دنیا خوای گەورە عەتای کردووە بە ئینسانەکان شتێکی زۆر بچووک ترێیە کە لێرە تۆ ئەیبینی هەر لێرە ئەڵێی ترێ ناوەکەی فێر بوو هیچی تر فێر نەبوو. چێژەکان لە کوێ ئەکرێ؟ لەوێ ئەکرێ لەناو بەهەشتا. سێوێک، باشە، گەنمێک، مۆزێک، هەرچ شتێک لەوانە کە لەسەر زەویە تۆ ئەیبینی هەر هەمووی نموونەیەکی بچووکە بەس بۆ فێربوونی ناو. باشە ئەم چێژە کەمەی کە لێرە وەری ئەگری هیچ نییە. بۆیە ئیبن عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ ئەفەرموێ ئەگەر یەک پۆڵ ترێ ی بەهەشت بێتە سەر زەوی هەموو خەڵکی سەر زەوی لێی خوا وەکو خۆی ئەمێنێتەوە. چونکە ئەم چێژە تاقەی ئێرەمان زۆر کەمە چێژی کولی خۆ ناکەین بەینەما لە بەهەشتا ئینسان چێژەکانی ئەکرێتەوە سە لێرە تۆ سێرکەن هەموو شتەکان سنووردارن بینینمان سنووردارە یان نا سنووردارە ڕێژەیەک دەبینین بیستنمان سنووردارە بەڵێ چێژمان ئایا سنووردارە بەڵێ ئەویش سنووردارە هەموو باشە چێژی کێ هەیە هەرچی سوێریەکانە جیان بکاتەوە سوێر هەر سوێرە هەستی پێ ناکەی دەبینەما ئەو سوێریانەی کە ئەیخۆی لە ژیان زۆر جیاوازن لە یەکتری باشە ئێستە ئێمە مەسەلەن لە بیبەرەکانە ئەو ماڵە بەخوا بیبەرە توونە باشە تەسەوەر کەن بیبەرێک نیە وەکو بیبەرێکی تر لە توونیە ئینجا ڕێژەی توونیەکان زۆر زۆرە زمانی من دەرکی پێ ناکەن دەرکی شیرینەکان دەرکی تاڵیەکانیش ناکەن هەرچی تاڵێ هەر ئەڵێ تاڵە بەڵام هەر هەمووی جیاوازێکی زۆر گەورە لە بەینانە هەیە جا مەسایلی سبحان اللە چۆن ئەوان هەموو چێژێکی دونیایی بە ئینسان دراوە لێرە ئەوی تری هەموو لە ئاخیرەتە جیماعیش بە هەمان شێواز ئەگەر لێرە ئینسان چۆن چێژی ترێیەک چێژی ئەوە ئەکا لە بەهەشتا هەموو نموونەکان وەرئەگرێتەوە عەینەن مەسایلی جیماعیش لێرە جوزئیەتێکی زۆر بچوک چێژی تێکراوە بۆ کوێ بەشەکەی تری بۆ ئاخیرەتە. الا انه اذا لم ترد هذه الشهوە الى الاعتدال جلبت آفات کثیرە ومحنا الا مەسئەلەی سبحان اللە ئەم مەسەلەی چێژە کە خوای گەورە دایناوە بۆ بەقائی نەسل و چێژ وەرگرتن تێگەیشتن لە ئاخیرەت ئەگەر بێتو نەیهێنینەوە قەوام و نەیهێنەوە اعتدال ڕێکی نەکەینەوە لە ناوەڕاستا نێوەندگیری نەکەین ئافاتی زۆر ئەهێنێ بەسەر ئینسانا میحنەتی زۆر گەورە ئەهێنێ ولولا ذلک ما کان النساء حبائل الشیطان ئەگەر ئەمەش نەبوایە ئافرەتان نەئەبوونە داوی شەیتان باشە لە بەرامبەر پیاوەکانا شەیتان چی بەکارئەهێنێ باشە کۆمەڵێ داوی داناوەتەوە کە ئافرەتە بەکاری ئەهێنێ. بۆی سەرنجی پیاو ڕابکێشی. ئەی سبحان اللە تۆ دیقەت بدەن لە پیاوانە باشە پیاوان ئەم هەموو مکیاجە ئەکەن وەزانم نیوەی پارەی پیاوان مکیاجی ژنان ئەیبا باشە تەوان ئەوە تەقریرێکم خوێندەوە لە سعودیە گەورەترین ڕێژەی پارە لە یەکێک لە ساڵەکانە لە مکیاجە سەرف یانی لە خواردنا سەرف نەبوو لە مکیاجە سەرف لە ناو سعودیە دەوەرە لە غەیری سعودیە بێت چۆن بێت ئەجا ئێستا ئێمە هەستی پێ ناکەین. تەسەورەکەی تۆزێ میکیاج هەر بەقەدەر ئەم مۆبایلە بۆ ناژێرم دەستی لێوەم ئەڵێ تەجیلەکە باشە هەر ئەمەنە باشە ئەوە بە چەند وەڵا ئەوە بە حەوت وەرەق و هەشت وەرەق ئەی تەسەور ناکەی باشە ئەوە کێ ئەیکڕێ زۆر تەبیعی وەڵا ئافرەت ئەیکڕێ خزمێکمان هاتبوو کچی ئەو پۆڵش ئەکرد ئێرانی بوو کوردی ئەولێ پۆڵش بۆ پێڵاو بەکارێ لای ئێمە ئەو بە زمانی خۆی وەڵا کچەکانی ئەو پۆڵش ئەکرد. باشە دیقەت بدە سبحان اللە ئەها حەلائیل الشیطان لە هەموو لاکانەوە سبحان اللە سەیر کە بۆ ئافرەت حەز بۆ ئەکا خۆی جوان کە ئەوە بکا هەموو شەیتانە هانە هانەی ئەدا حەبائیل الشیطان بۆی سەرنجی ئەم پیاوانە ڕابکێشێ دەی لە بەرامبەرە سەیر دیقەتی پیاو بدەن ئەها چۆن ئەکەوێتە ناو داوەکانەوە لەو داوە دەرەچێ لەوەی تریان لەوە دەرەچێ لەوەی تریان لەوە دەرەچێ. ئایا پیاو تێر ئەخوا؟ قەتیش تێر ناخوا. باشە ئەوە نیە بڵێ وەڵا داوێ بگرێت و لە کۆڵ کەوێ باشە بکوژرێ و سەید بکرێ و نێچیر بکرێ نا وەڵا هەر بەو شێوازە ئەمێنێتەوە بۆیە زۆر خەتەرە مەسائیلی شەهوەتی فەرج پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە فەرمایشتی ئەفەرموێ ما ترکت فی الناس بعدی فتنە هیچ فتنەیەک لە دوای خۆمەوە بەجێ نەماوە اضر علی الرجال من النساء کە زۆر زەرەر بدات لە پیاوان بە ئەندازی ژن کە زۆر زەرەر ئەدات لە پیاوان چونکە بۆ داوەکانە ڕێک پیاوان ئەگرێت. هەندێک لە سالیحەکان وتویانە لەوێ لو ائتمننی رجل علی بیت مال ئەگەر پیاوێک بێت من بکاتە ئەمین بەسەر بەیت الماڵەوە باشە. هەرچی شتم شتی هەیە بمداتێ. بەیتوماڵی موسڵمانان هەمووم بداتێ لە مەسەلەی مادە لظننت انی لظننت ان اؤدی الیه الامانە گومانم ئاوایە کە من ئەتوانم هەموو ئەمانەتەکانی بپارێزم و بیدەمەوە. ولو ائتمننی علی زنجیە اخلو بها ساعە واحدە ما ائتمنت نفسی علیها بەڵام ئەگەر بێت و زنجیە بە ئافرەتێکی زۆر ڕەش ئەوترێ باشە تەبعەن دۆستێکم ئەوێ مناڵەکانم بردوون بۆ حەج بۆ عومرە ئەوی پیاوێکیان بینی بۆی و دەستیان هێنا پیاوەکە ئەوی ئاوایان ئەکرد بزانم بۆیاخە ئەوی تەسەوریان نەکرد مرۆڤێک کە بێ ئاوا ڕەش بێ ئەوی ئاوایان ئەکرد ئەویش پێی ئەکەنی ئەوی ئاوا سەیریان ئەکرد خوایە بۆ دەستبەر ئەوە نابێ ئەوی تەسەوریان وابوو کە ئەمە بۆیاخی کردووە قەت تەسەوریان نەکرد مرۆڤێک ئاوا بێ. قسەکان وایە بزە وەکو ئەو قەمسەڵەی باشە کاک محمد. ئێ باشە زنجیە ئەفەرمێ ئەم ئەم پیاوە ساڵحە ئەگەر بەیت الماڵ بدەنە دەسم هەمووی بە خۆما ڕائەبینم کە خیانەتی لێ نەکەم و تەسلیمی کەم بەڵام یەک سەعات ئافرەتێکی زنجیە بدەنە دەسم باشە بە ئەمانەت تەسەور ناکەم کە بتوانم ئەم ئەمانەتە تەسلیم بکەمەوە سیقەم بە خۆم نیە. ئەوە ئەفەرمێ یەکێک، باشە هەندێک لە ساڵیحەکان ئەوان وتوون. بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ڕەحمان بە قوربانی بێ ئەفەرمێ لا یخلون رجل بامرأة فإن ثالثهما الشیطان هیچ پیاوێک با خەڵوەت نەکا بە تەنها لەگەڵ ئافرەتێکا بمێنێتەوە چونکە سێهەمیان شەیتانە سێهەمیان ئەبێتە شەیتان. وقد ينتهي الإفراط في هذه الشهوة حتى تصرف همة الرجل إلى كثرة التمتع بالنساء فيشغله عن ذکر الآخرە ئەگەر زیادە ڕەوی بکرێ لەم مەسائیلی شەهوەتی جنسە هەرچی هیمەتی پیاوە لە چیا سەرفە بێ لە با بڵێن سوود وەرگرتن و تەمەتوع لەگەڵ چیا لەگەڵ ئافرەتانە ئەسڵەن ئاخیرەتی بیر ئەباتەوە وربما آل الی الفواحش ئەوە نیە بوەستێ بەرەو فاحیشەی ئەبا وقد تنتهی بصاحبها الی العشق هەندێ جار ئەو پیاوە بەرەو کوێ ئەبا ئەخیر ئەنداز بەرەو عیشقی ئەبا ئیتر ئاگای لە خۆی نامێنێ وهی اقبح الشهوات عیشق لە هەموو شەهەواتەکان خراپترە واجدرها ان یستحی منه. لە هەموویان خراپترە کە ئینسان شەرمی لێ بکاتەوە، وقد یقع عند کثیر من الناس عشق المال، هەندێ خەڵک عشقی مالیان هەیە فعلا هەر تەواو عاشقی ماڵن، هەندێک عاشقی جاهن کە خەڵک ناویان بێنێ، هەندێک عاشقی ئەوەن کە یارییەکان بکەن، ئیتر ئایا دۆمینەیە، ئایا شەتڕەنجە، ئایا تەمبوور و ئەوانە هەموو نەوعیەتی. ئەڵێ لە ئەسڵەکەی هین نییە، ئەسڵەکەی هەر عەرەبی نییە، باشە جۆرێکن لە یارییەکان ئایا ئیتر سەواء ئەوانەی کە بە زار ئەکرێن بە نەرد، باشە وەکوو با بڵێن بە گۆترەیەکیان تیایە، چونکە زار تۆ هەڵی ئەدەی گۆترەیەکی تیایە، یا شەتڕەنجە یاریەکە کە ئەکرێ یا تەمبوورە یا هەر نەوعێکە غەیری ذالکە، باشە هەیە عاشقی ئەوانەیە، فتستولی هذه الاشیاء علی القلوب فلا یصبرون عنها. ئا ئەمانە زاڵەبن بەسەر دڵی ئینسانەکانا تەحەمول ناکەن ئەی چ جای ئەوەی کە مەسایلی عیشقی ئافرەت و ئەوانە زاڵبێ بەسەر چۆن تەحەمولی ئەکەن؟ ويسهل الاحتراز عن ذلك في بدايات الأمور فإن آخرها يفتقر إلى علاج شديد ئەبێ ئینسان لە سەرەتاوە خۆی بگرێتەوە لەم شتانە چونکە کە فێر بوو زۆر بە زەحمەت دوایی پێی تەرک ئەکرێ. وقد لا ينجح باشە هەندێ جار ئەوە نابێت نەجاحەت ناهێنێ باشە عیلاج ئەکا عیلاج ئەکا باشە لای ئێوە لا ينجحوە لا ينجعوە هەر وەزەمێ یەک تەبع لا ينجح عين مامۆستا پێم وابێ عەینە لەبەر لا ينجح بە پێی عیلاجەکە بێ بێ لا ینجحو بێ چونکە ئەڵێ چونکە عیلاجی شەریعیشی بکەیت نەجاحەتیش ناهێ. ومثاله من یصرف عنان الدابة نمونەکەی وەکو چی وایە ئەو وڵاخەی کە هەتە پەتەکەی بۆ شل کە إلى باب تريد دخوله باشە پەتی بۆ شل ئەکەی بۆ لای ئەو دەرگایەی کە ئەیەوێ بۆی بڕوا فما اهون منعها بصرف عنانها باشە چەند ناڕەحەتە باشە چەند ئاسانە با بڵێم ئەگەر بێت و پەتەکە بەدەستەوە بێ بیهێنیتەوە باشە نەهێڵی ومثال من يعالج بس بعد استحکامی دوای ئەوەی ئەگەر ئەمەی قایم کردبێ با بشڕوا ها ئه ئەڕوا چونکە پەتەکەی قایم کردووە ئەیگێڕێتەوە ومثال من یترکها باشە ئەگەر لێی گەڕێ پەتەکەی بەردابێ باشە تدخل الباب وتجاوزه بە ئاسانی ئەڕوا ثم یأخذ بذنبها دوای کلکی بگرێ یجرها الی الوراء بێ بۆ دوا بیهێنێتەوە زۆر زەحمەتە وما اعظم التفاوت بین الامرین خۆ هێشتا زۆر دوورە لەوە واتە نمونەکە چۆنە کەسێک ئەگەر باشە ملی وڵاخەکەی گرتووە پەتێکی پێ با بشیباتە لای دەرگاکە ئەیهێنێتەوە بەس کە چووە ئەو دیوی دەرگاکە تازە کار لە پەتا نامێنێ هەر با کلکی ڕاکێشێ زۆر بە زەحمەت تۆ ئەتوانی بە کلک ئەوە بگێڕیتە دواوە تازە نیوەی لەناو دەرگاکایە بۆیە مەسائیلی شەهەوات لە سەرەتاوە ئینسان زۆر بە ئاسانی ئەتوانێ خۆی کۆنترۆڵ کات حەتا بکرێت حەزەر کا ئینسان خۆی پەنا بدا خۆی بگرێتەوە. ئەم خۆ گرتنەوانەی سەرەتا زۆر تەئسیر ئەکا لەسەر حەیاتی ئەم کەسە وە پاک ڕای ئەگرێ نەزیه ڕای ئەگرێ بەس ئەگەر ڕۆشت بەرەو فەساد دوایی زۆر بە زەحمەت یەتەوە نایەتەوە. عیلاجی مەسائیلی شەهوەتی فەرج زۆر زەحمەتە ئەگەر بێت و زوو فرێ خۆت نەکەی زۆر بە زەحمەت بۆت دوایی بە زەحمەت ئەتوانی عیشق لە دڵتا دەربێنی مەسەلەن ئەبێت لە سەرەتاوە نەتهێشتبێ ئەم حاڵەتە بۆ دروست بێ ئەگەرچی ئەگەرچی ئینسان توشی ئەخیر ڕوتبەش بێ لەم حاڵەتانە هێشتا مەجالات هەیە بۆ چارەسەر بۆ چونکە مرۆڤ خاوەنی هێزێکی زۆر گەورەیە بڕوا بکەن مرۆڤ یانی کائینێکە هیچ شتێ نا لە بەردەمیا نییە، ناکرێ لە بەردەمیا نییە، موستەحیل لە بەردەم ئینسانا نییە، حەزەکەم بزانن بۆ خوای گەورە تاقەیەکی داوە بە ئینسان تاقەیەکی زۆر گەورە ئەفەرمێ چی؟ لا نکلف نفسا الا وسعها خوا تەکلیف لە نەفسێک ناکا بە ئەندازی ویسعەتی نەفسەکە نەبێ باشە خوای گەورە تەکلیفی چی لە ئینسان کرد؟ یەعنی حەملی ئەمانەی یاوە بە ئینسان ئەگەر بیا بەسەر کێوەکانا هەپرو نەبوو کەچی وحملها الانسان ئینسان هەڵیگرتووە ئەمانەتی هەڵگرتووە ئیتر ئایا ئەمانەکەی قورئانە ئایا عەقڵە ئایا دڵە بۆیە. ئینسان ئەتوانێ گۆڕانکاری زۆر گەورە لە خۆیا دروست کا، ئەتوانێ ئیستیحکامی هەموو شتێکی خۆی بکا، سنوور بۆ هەموو شتێکی خۆی دابنێ. بەڕێزان ئێمە لەبەردەم دوو شەهوەتاین و دوو خەتەری زۆر گەورەن. ئەبێ هەردووکیان بشکێنین، کەسر الشهوتین، کە شەهوەتی بریتیە لە سک و ورگی ئینسان لەگەڵ فەرج و داوێنی ئینسان. هەردووکیان ئەبێ ئێمە لە ململانێیا بین تاوەکو چۆن لە خواردنا هەندێ جار شتت لێ مەنع کا خۆ بڕواکە لە جنسیشا ئەوهایە یانی کۆمەڵێ نەخۆشی هەیە یانی تۆ بیرکەرەوە چەند کەس هەیە ئەو خواردنەی لێ مەنع ئەکرێ ئەوەی لێ مەنع ئەکرێ کاتێ ئەزانێ ئەوەی تری لێ مەنع ئەکرێ هیچ نامێنێتەوە لەسەر زەوی بیخوا هەمووی لێ مەنع ئەکرێ باشە ئەمە هۆکارەکەی چییە؟ زیادەڕەوی ئەم ئینسانەیە لە حەدی خۆی. لای دکتۆر یوسف قەڕداوی قسەیەکی خۆش ئەکات، من ژنم هێنا ئەڵێ چوومە ماڵی خەزوورم وتیان مەرجت چییە؟ چۆن مەرجت چییە و ئەمانە؟ وەڵا یەک مەرجی چییە؟ وەڵا تا ئەو ڕۆژەی ئەمرێ فاسۆلیا لێ نەنێ. باشە بۆچی؟ خەڵک ئەوە حەزی لە وەڵای من لە سجنا بووم بەیانی نیوەڕۆ ئێوارە فاسۆلیام خواردووە ڕێژەی فاسۆلیام full بووە تەواو بووە. تەسەوەر کە هی وا هەیە ڕێژەی خوێی full ە بێ ئینجا خوێی لێ مەنع کرد، هەیە شەکر ئینجا شەکری لێ مەنع کرد، باشە هەیە گۆشت ئینجا گۆشتی لێ مەنع کرد، چونکە ئەمە ڕێژەیەکە باشە کە تەجاوزی کرد لێت مەنع کرد. زیادەڕەویەکان ئەگەر خۆمان کۆنترۆڵی خۆمان نەکەین زەمەن پێمان کۆنترۆڵ ئەکات. چۆن ئینفاق قل انفقوا طوعا او کرها بە مەیلی خۆت ئەبەخشی ئێ ببەخشە نابەخشی خوای گەورە هەر لێت ئەسەنێ. کابرا مەسەلەن ئەڵێ کاکە وەرە 10 دینار بکە بە خێر زۆر بەلای ئەو زەحمەتە 10 دینار کورە کاکە کێ 10 دینار ئەکا بە خێر لە پڕ موسیبەتێک یە بەسەریا چلی ئەڕوا 50 لە شوێنێکی ترەوە ئەڕوا بیسی لە شوێنێکی ترەوە ئەڕوا قل انفقوا طوعا او کرها یا بە مەیلی خۆت ببەخشە یا بە زۆر پێت ئەبەخشرێ. لەمانی تریشا وا یا خۆت خۆت بگرەرەوە یا بە زۆر پێت ئەگرنەوە زەمانە پێت ئەگرێتەوە باشە جەستەی ساغت نامێنێ ئەوەستی. مەسائیلی شەهوەتی فەرجیش بە هەمان شێواز ئینسان خۆی دەست نەگرێتەوە قەدەر و زەمانە دەستی پێ ئەگرێتەوە. لە طوق الحمامەیا لە عیلاجی عیشقا ابن حزم قسەیەکی جوانی هەیە ئەفەرمێ زەمەن زۆر شت چارەسەر ئەکا لە مەسائیلی عیشقا. ئەڵێ زۆر کەس هەیە کەسێکی خۆشەوێ دوای زەمەنێ حەت تاقەتی نیە سەیری بکا باشە یەک زەڕە خۆشەویستی بۆی نامێنێ. مامۆستا سەعیدی نوڕسی قسەیەکی هەیە ئەفەرموێ کە گیرابووم لە پەنجەرەیەکی بچووکی سجنەکەوە ئەڵێ سەیری ئەو دیوم ئەکرد ئەڵێ بینیم کوڕ و کچی جوان جوان خۆیان ڕازاندبوو ئەهاتن بە دەور یەکا ئەڵێ چاوم نوقان کردمەوە 50 ساڵ لەوە دوام بینی. ئەڵێ 50 ساڵی دوای ئەوم بینی ئەڵێ کە بینیم سێرم کرد ئەمانە هەموویان پیر بوون بڕێکیان لەژێر خاکن بڕێکیشیان بێزارن لە یەکتر ئێستا پێ ئەکەن بە دەم یەکترەوە ئەو کات ئەو لەگەڵ ئەوە ئەوی تر لەگەڵ ئەوە ئەڵێ بینیم بڕێکیان ئەکۆکن بڕێکیان ئەڵێ هەموو پیر بوون ڕقیان لە یەکتر ئەبێتەوە ڕقیان لە خۆشیان ئەبێتەوە ئەوەندە پیر بوونەوە چەندین جار پیرێکم بینیوە لە بری دوعای خێر وتی تخوا دوعام بۆ بکە با بمرم و کۆتاییم پێ بێ بێزار لە حەیاتی خۆی لە ژیانی خۆی. ئێمە زۆر گرنگە لە حەیاتی خۆمانا دەست بگرینەوە بۆی دەستمان پێ نەگیرێتەوە. ئێوە تەسەوەر کەن ئێمە خوای گەورە بەهۆی دینەوە الحمدللە پاراستوونی ئەزانن چەند کەس هەیە کە عاشق بە مەسائیلی شەهەوات شەهەواتی لێ مەنع کراوە تەسەوەر کە بەهۆی نەخۆشیەکەوە شەهەواتی لێ مەنع کراوە نا هەندێک کەس هەر مەسائیلی جنس چۆن لە خواردنەکە وتمان بە چەندێک پێ ئەکا باشە ئەم کەسە تەسەوەر کەن کەسی وایە لە پەنجایە کەسی وایە لە شەسە کەسی وایە لە هەفتایە تەواو کۆتایی بە مەسائیلی شەهوەتی هەموو دەرگاکانی لێ داخرێ. بۆیە ئینسان پێش ئەوە ئەبێ خۆی گرتبێتەوە لە حەڕامەکان. باشە کۆنتڕۆڵی کردبێ چۆن مەسائیلی خواردن باشە کۆنتڕۆڵ ئەکا بە هەمان شێواز مەسائیلی شەهەوات و ئەوانە کۆنتڕۆڵ کا لەعەلە خوای گەورە دەرگای خێری لێ ئەکاتەوە و ئەتوانێ ژیانێکی خۆش ئارام بەسەر ببا. خوایە بۆ خاتری گەورەی خۆت لە گوناهی منیش و ئەم جەمعەش ببورە یاڕەبی خوایە گیان دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە بمانگێڕە لەو کەسانەی پەروەردگارا سەیتەرە ئەکەن بەسەر نەفسی خۆیانا لە بەرامبەر شەهوەتەکانا یا اکرم. خوایە گیان بمانگێڕە لەو کەسانەی کە ئەتوانن شەهوەتەکانی خۆیان بشکێنن و زاڵ بن بەسەریانا یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت سەرفرازی ئەم دنیا و دنیامان بکە عاقیبەتمان پڕ خێر کە ئارامی بەسەر دڵ و دەروونمانا ببارێنە سەرفرازمان کە یا رب العالمین. خوایە لە گوناحی خۆمان و دایک و باوکمان ببورە، لە گوناحی گەورە و بچوکمان ببورە، لە گوناحی برا و خوشەکانمان ببورە، لە گوناحی خزم و کەس و کارمان ببورە، لە گوناحی دراوسێ و ڕەفیق و خۆشەویستەکانمان ببورە، یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەر کەس مافێکی بەسەرمانە لە گوناهی ببورە، هەر کەس مافێکی بەسەرمانە یا رب العالمین لە گوناهی ببورە، یاڕەبی خوایە گیان غەیبەتی هەر کەسمان کردوە عەفوی کە. یاڕەبی خوایە غەڵەتمان بەرامبەر بە هەر عەبدێ کردوە خوایە عەفوی کە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین چاوەکانمان پاک کەرەوە دڵەکانمان پاک کەرەوە زمانمان پاک کەرەوە گوێکانمان پاک کەرەوە خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لە گوناهێکی ئاشکرا و پەنهان پەروەردگار کردوومانە خوایە عەفومان بکە لە گوناهی لەمەو پێش و لەوە پاشمان ببورە یا رب العالمین. یاڕەبی خوایە گیان شیفای نەخۆشەکانمان بدە خوایە شیفای نەخۆشەکانمان بدە عاقیبەتمان پڕ خێر کە یا رب العالمین سەرفرازی دنیا و ئاخرەتمان کە یا اکرم الاکرمین خوایە گیان سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بە حوزوری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بگەیەنە یاڕەبی خوایە یەک یەک ناومان لە خزمەتیا بهێنە بمانگێڕە لەو عەبدانەی کە دڵیان پێ شادەکا یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان سەرفرازمان کە یا رب العالمین خوایە ئێمە ئەم دوعانە بۆ تۆ بەرزەکەینەوە وەڵاهی پەروەردگارا ئێمە زۆر گوناهکارین یاڕەبی بەڵام ئەزانین کە تۆ زۆر بە ڕەحمی تۆ زۆر بە سۆزی لەگەڵمانا بۆیە دوعاکان بەرزەکەینەوە خوایە تۆ دوعاکانمان گیرا بکە یا اکرم الاکرمین خوایە عاقیبەتمان پڕ خێر کە صالحمان کە موصلحمان کە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت پەروەردگارا ئارامی بەسەر دڵ و دەروونمانا ببارێنە، ئارامی بەسەر ماڵمانا ببارێنە، ئارامی بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە، خوایە گیان فیتنە مەخەرە ناو دینمانەوە یا اکرم الاکرمین، خوایە فیتنە مەخەرە ناو دینمانەوە یاڕەبی خوایە گیان تۆ خۆت ئەزانی ئەم عەبدانە هەمووان پێکەوە خوایە وەڵاهی ڕوو ئەکەینە بارەگای تۆ وەڵاهی سوجدە بۆ غەیری تۆ نابەین دەسی دوعا بۆ غەیری تۆ بەرز ناکەینەوە دە یاڕەبی خوایە گیان مەئیوسمان مەکە دوعاکانمان گیراکە. هەموو گرفتەکانمان چارەسەر کە، ئەو داخوازانەی کە هەمانە لە ژیانا پێمان عەتا کە، خوایە گیان چاکەی دونیامان لە تۆ ئەوێ یا اکرم الاکرمین، چاکەی ئاخیرەتمان لە تۆ ئەوێ، خوایە هەر چاکەیەک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوای لێ کردووی ئێمەش داوات لێ ئەکەین، هەر خراپەیەک ئەو خۆشەویستە پەنای پێ گرتووی خوایە ئێمەش پەنات پێ ئەگرین، خوایە پەنامان بدە لە خراپە، خوایە پەنامان بدە لە خراپە. خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ توشی حەراممان مەکە موحتاجی حەراممان مەکە موحتاجی دەستی نامەردمان مەکە زەلیلی بەر دەستی زاڵمانمان مەکە خوایە زەلیلی بەر دەستی زاڵمانمان مەکە خوایە گیان ئەم جەمعەمان لە بەهەشتا لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کۆکەرەوە بە خزمەتی ئەو گەورانەمان بگەیەنە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم.